هەر گۆردا بڕۆ هەر گۆردا، هەر گۆردی برنج و ناوی. هەر گۆردا بڕۆ هەر گۆردا، هەر گۆردی برنج و ناوی. هەر گۆردا بڕۆ هەر گۆردا، هەر گۆردا برنج و ناوی. ئەو هەر گۆردە و هەر گۆردە، هەر گۆردە و برنج و ناوی. وەی خوایە چەند یەکی لێدا، بەردی لێ ببنە زەوی. وەی خوایە چەند یەکی لێدا، بەردی لێ ببنە زەوی. خوایە چەناکی لێبدا، بەردی لێ ببنە زەوی. خوایە چەناکی لێبدا، بەردی لێ. کاری بە زەحمەت دروینە بە مەلەغان ئەی دروت. دووەم لە دووی یەکێک خڕی دەکاتەوە، دوو خڕکردنەوەکەی یەکێک بەندەکەی دەکا، لە بەندەکردن یەکی دەبی ڕابێخیت، لە ڕاخستنی یەکیش کە هێخستە سەیە دەی ببەستی زۆر بە ڕێک و پێکی بەسەر و بەر لەوەی خەسار نەبیت. ئیدی زۆر بە خۆشحاڵیشەوە ئیشەکە یەکەن، زۆر بە دڵێکی خۆش بە ڕێک و پێکی. لە کاتی دانیشتنیش ئیدی لە کاتی دانیشتنی ئیسراعەت حەیران و بەندە و لۆ خۆشی دەرەبڕن. لە مالەوەش ژنەکان زۆر ماندینە بەشدارە بن، لەبەرەوەی نان و شوو و خواردن و ئەرکەکە لەسەر شانیوانە. زۆر بەزای لەگەر ئێمەش بەشدارە بن لە ئیشەکەی دەکەن. بەس بە پێیەوەی یانی نەفارەکان زۆرن، ئێستا شمولی نەکردو ژنەکان بەس کاتی خواردن و شتیوە ئامادەکەن. ئیدی هەر پیاوەکان بەشدارە بن و ئەرکەکەی ئەو دەپەڕن. ئەگەر زبارەکە زۆربی هەرەوەز بی، لە قەدیمەوشە هەرەوەز هەر هەبووە و هەر زبارە بووە لە گوندی ڕوست، بەس پێشتر وەها نەبووە، پێشتر بەداس بووە، بەداس ئەیان دروی. ئێستا وا نییە، ئێستا بە مەلەغان ئەیدرون و کارەکە ئاسانترە و پتریش کارەکە بەڕێوە ئەچی. ڕۆژێک دائەنێن، لەو ڕۆژەیا زبارە گەنمیتیان. ئێمەش وەکوو گەنجەکان یانی یارمەتیان ئەدەین و وەک ئەم پێشتر ک دەگە خەڵکیت کە چوویمە زبارێ و ئەوەی یانی دیتیتم یارمەتیەک دان. ئەمیش لەو گوندەی لە هەموو زبارێ کەروە مرێنێ بەشداریە کەم و یارمەتیان ئەدەم. هەر کەسە و بەیشێک بەشداریەکە، جا هەیە مەڵغانە کێشێ، هەیە بەداسی خڕەکاتەوە، هەیە بەندەک ڕایەخی. ئەو ئیشە بەپێی تواناتە، چ ئیشێکت لە توانادا بی دەتوانی ئەو ئیشەی ئەنجام بدەی. ئێستا من مەرغانێ کێشم ئەتوانم لە توانامدایە. گوند وە جوانە یانی هەموو بەیەکەوە یارمەتی یەک ئەدەین. لەوانەیە سبەینێ بەیانی زبارە گەنمی من بی، خەڵکیش ئاوا دێت یارمەتی من نەدات و پێیان ئەڵێم هیچ کێشەمان نابی، یانی ئەوانیش دێنەوە یارمەتیم نەدەن. کووە من هاتمە یارمەتی وانیش بەپێی توان، ئەگەر کرا دێن ئەگەر نەشکرا ئاساییە. لە باڵەکاتی لەو گوندە باڵەکاتی هەموو زبارەمانە، زبارە گەرمە و زبارە چڕوە و جا هەر ئیشەکی هاوکاری ئێکەکەی شینە بە زەحمەت بن، جا بە زبارەکە وەک گەرمی و وەک چڵوکردن و ئەو بابەتانە. جا هەر کەس لە جێی خۆ ڕادێ و جاوی بە داسێ دێ و بە مەڵەغانێ دێ و هاوکاریەکەکەین و خۆشەکی خۆشە و هەموو برادەر و خزمێک دەبینین و بەڵێ وەڵا هەتا و زباران هەر بینن پەیوەندی بینی گوند و خزمایەتی خۆشترە، هەرچەند یارمەتێک بدەین و.